ئەم قەیرانی کە باز دەکرێت دوای هەڵبژاردننی پێشوەختی ئەنجومی نوێرانی عێراق لە عێراق سەری هەڵدا و بەکوێ دەگات. پاش هەڵبژاردن قەیرانی سیاسی کۆتایی پێێت باز لەواکرێت ئەو هێزانی کە لە بەغدا دۆڕاندویانە میریشیایان هەیە و چەکی دەرەوەی دەوڵەتیان بەدەستە. ئەمانەیان تەسلیمی دەوڵەتە بن یانەوە تا ڕوو بەڕووی دەوڵاتە بنەوانێ. بارودۆخی عراق بەڕووکوێ ڕوات دوای ئەم قۆناکە گفتوگوی زیاتر لە سەرم بابەتاکەم با میوانداری شێخ تاهیر بابە شێخ چاودێری سیاسی ڕاستەوخۆ میوانی سۆری هێشتا. کاک شێخ بەخێر بیت. زۆر سپاس. ئەمە ئێستا لە عێراق ڕوویا چییە؟ ئێوارەی جەنابتان و بینەران باش یاخوا بەخێر بیت. سپاس دەکەم. ئەمەی لە عێراق ئێستا ڕووا نەتیجەی ئەو ئاژاوە و فەوزایەیە کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان دروستیان کردووە. بۆ پێدوایە ئاژاوەیە. لەبەر ئەوەی بەپەلا هەندێک نەتایجی ناڕاستیان بڵاو کردەوە، ناتوان بڵێم سەد دەرسەد ناڕاست، بەڵام نەتایجی بەشێک بوو. ئەمان وەکو ئەوە بڵاویان کردەوەکەوە ئەمانە براون هێشتا هیتر ماوە. لەبەر ئەوە ڕۆژانە لە پڕ کۆمەڵێ دەنگ بەرزە بۆ لە پڕ ئێستش تا ئیستش. کۆمەڵێک نزمە بێتەوە، کۆمەڵێک کە بەرزە بێتەوە. ئەوانەی کە زۆر ئەوانیان خۆیان زۆر بە عیملاق و بە گەورە زانی لە پڕ دەنگەکانیان هاتۆتە خوارەوە لە پڕ بەرزە بێتەوە. ئەمە ئاژاوەیەکی زۆری دروست کرد. هەیە مەسەلا مردووە مردووە لە دەنگانە دەرچووە. ئەمە ناوێنیسی مانای مفەوەزیە کۆمیسیۆن دەقیق نەبووە لە ئیشەکانە باش. بۆ نمونە دەنگی مەسیحەکان، دەنگی مەسیحەکان کە معقلێکی گەورەیان لە عینکە و لە کوردستانە ئەو جیهەتەی کە دەرچووە حرەکەی بابلیون بڵێ لە هەموو کوردستانە 150 سەوتی نەهێناوە، بەڵام لەبەر ئەوەی لە زمنی حەشدی شەعبیان حرەکەی بابلیون ڕیان کلدانی سەرۆکیانە لە حەشدی شەعبیان حەشدی مەسیحی 36,000 دەنگیان هێناوە. کاک شێخ لەبەر ئەوەی یعنی من یعنی بۆ مانەتی بگەم کە دەرەنجامی هەڵبژاردنەکان دەستکاری کراوە لەبەر خاطری ئەمو ئەو بەپی قسەکانی تۆ بێت لەوانەیە فەوزایەک بڵێم ئاژاوێک لە لەبەر ئەوی سێرڤەرەکانیان هەبێ لەوانێ لە ناو سێرڤەرەکانیانە ئەنواعی غەڵەتی تیابێ وەهینەکان زۆری نەتایزەکان یەکەم شەو نەگەیشتوە نەگەیشتووە ڕۆژی دواتر ناردویانە بە میمۆری ناردویانە پیا چوونەتەوە ئێستا خۆیان کەوتونەتە ئێرباک و شڵەژانێک باش لە بەغا هەواڵەکەی کە ئێستا پێشوی جەنابە دانیشیت ئێتیرافی دەوڵەتی یاسا کە هی نووری مالیکیە ئەڵێت هاوپەیمانێتی چەند ڕاگەیان دووە لە 85 پەرلەمانتار پێک هاتووە. ئەمە لەلایەک بەڵێ جەماعەتی سەدر 73 بوو بوو بە 71 بەڵێ ئەوانیش 71 کورسیان هەیە بەڵێ باش 85 بە 71 بەڵێ بەپی هەموو یاسایەک بێت ئەو یاسایی ناکە 2010 هەڵبژاردنی پێکراو سەر ڕایەوەی کورسیەکانی یادعلاوی زۆر بوون بەڵام مالیکی حکوومەتی پێکهێنا سەدر ئەتوانێت سەرۆکی کۆمار سەرۆک وەزیران سەرۆکی پەرلەمان دەستنیشان بکات ئەشتوانێت زۆرینەی وەزارەتەکان بەدەست بگرێت ئەمە چیمان پێ ئەڵێت لەم لاوە مالیکی 85 پەرلەمانتاری هێناوە و کوتلەیەکی گەورەی دروست کردو لەبلاوە سەدر هەل لە هەڵبژاردنەکەی ئەخۆی 73 هێنا بوو بە 71 بەڵێ بەپی مادەی 76 دەستور برگەی یەکەم ئەو کەسەی کە ئەتوانێت ڕێز وزەرا دیاری کە ڕێز وزەرایەك تەقدیم کات نەک دیاریکە تەقدیمی کابووی کابینە دروستکە الكتلة الأكثر عددا أو جروبي أو كتلية أكثر عددا لكامية لما دي حفتا وشش بمبورة استا صدر لها بجاردنا حفتا ويا كرسي هنا أما يان يعني أوي دواي هل بجاردن نخير الكتلة الأكثر عددا بلام كاتي خوي صالي دو هزارو دا مالكي فيلي العلاوي كرت علاوي كتلكي أو نووية كان هنا بو مالكي اشتاو نوبو بلام أمان هاتن فتوایەکی یان دەرکرد بە محکمەی ئیتیحادی ئەڵێ ئەتوانن لە دوای لە کۆبنەوەی پەرلەمان ئەوەی کە تەقدیمێکن بۆ پەرلەمان لە کۆبنەوەی پەرلەمانە کوتلەی گەورە چێپێکی هێنا ئەوە بێ
او خلاف اصلا خلافي دستور بابا كردي كي باسكين او ايست او اعراض او ملي خوان حكومه بيكهانيت يان دواي هالبجاردن ككتليه كي غورتر دروس كات ببي دستور او ايست زياترين عددي بدسينا وككتله كي صدره رنگ خوام لگال و نبم بلام دستور که واقعی باشه عدد کان زیاتره الاكثر عددا است صدر لهم یان زیاتره او بوی هیا او بوی هیا رئیس وزراک تقدیم که لخلالی طبعا هن تکلیفی کات رئیس جمهور او هنانه لخلالی من یک بی که اگر او نیتوانی کتله کپیک بینه کتله کانی تر توافق هنک لگال كتلي دوهم كتلي دواي او تكلفة كاتوا ولا بانزر رجا سرق ومر اما نصي دستوريه اما اني بس لو اكيد او مالكي لقال اما دوا برسير ما ببورا او مالكي تواني لقال اياد علاوي ابيكات اتواني لقال صدر ابيكات نعم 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 اوان ما بس يعني ابو السنه درنسيوسا اها بله. شیخ طاهر بابا شیخ چاودری سیاسی داولی ابرنه کم کاته که من زور کم بو بلام خوما حازه کرد بو پرسیاری زور بلامی زور سپاس راستو خوامیوانی سودوی هش بسپاس با آمده بودید زور سپاس بزنبتن.